بەڵێ خۆشەویستان دیارە تەوەری یەکەمی بەیانی باش کوردستان لەگەڵ ئێوەی خۆشەویستا بەردەوام دەبێت لە تەوەری یەکەم وەکو ئاماژەمان پێکرد من و هانای هاوکارم باس لە فریاگوزاری سەرەتایەکان ئەکەین کە ئێستا نزیکە بینەوە لە بەهار و نەورۆز و چونە دەرەوە زیاد ئەبێت چۆن خۆمان بپارێزین لە ڕووداوە کتوپڕەکان چۆن بتوانین ئەگەر کەسێک لە دەوروبەرمان تووشی پێکان بوو لە ناو مەلەوانگەدا یاخود تووشی خنکان بوون لە چەند خولەکێکا بتوانین ژیانی ڕزگار بکەین. بەڵێ هانا دیارە ئێمە زیاتر جەخت دەکەینەوە لەسەر شوێنە دەرەکیەکان واتە مەلەوانگەی تایبەتی باس ناکەین ئێمە زیاتر باس لە ئاوە قوڵەکان یاخود ڕووبار و دەریاچەکان دەکەین کە بۆ سەیران خەڵک ڕووی تێدەکەن و بۆ فێنکبوونەوە هەندێجار مەلە دەکەن و تووشی خنکان دەبن بۆ ئەم مەبەستەش گۆران کەمالمان لەگەڵ دەبێ ڕاستەخۆ لە ستۆدیۆ ڕاهێنەری مەلەوانیە بەخێراتی کاک گۆران. کاک گۆران بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. کاک گۆران دیارە سەرەتا ئەمەوێ لەو پرسیارەوە دەست پێ بکەم ئایا ئەو هەڵانە چین کەوا دەکات کەسێک لە ئاوەکەدا بخنکێت؟ بەڵێ بەخۆتە زانی سە بەرەو بەهارە ڕووین بەڵێ هاوڵاتیکی زۆرە چێتە گەشت تەبعەن بۆ خۆشی خۆی ڕوە باشە لەوێش حەزەکە بۆ نمونە ئاوێکی لێ ڕووبارێکی لێ مەلە بکە زۆر جار ئەمە بۆ نمونە ئەڵێ خنکە کە خنکە هەم خۆشیەکەشیان لێ تێکەچێ هەم بۆ نمونە ئەو کەسیش گیان لە دەسێ زۆر جار ئەڵێ بۆ لەو کاتەیە فریاگوزاری سەتایی بۆم کەسە ناکرێ باشە ئێستا تۆ لە دەریاچەیەکە هەواڵێک بە تیمێکەکە ئەڵێ نەفرێک کەوتوتە دەریاچەی دوکانەوە سەعاتێ زیاتر ئەخە سەعاتێ زیاتر تر گیانی لە دەسا هیچ کاتێک تۆ ناتوانانی ئەمە فریا گوزاری سەرت باشە نابێت تیم لەسەر ئەو شوێنانە هەبێ بۆی ڕاستەوخۆ ببین ئێستا بۆ منە هەندێک جار لە کارتۆن و لە فیلمە ئەوروپەکاندا دەبینین ئەوان کەناری دەریاشان هەیە زۆر زیاتر لە ئێمە مەلە دەکەن دەبینین بە تاوەرێکی گەورە یاخود بە شتێک چاودێری خەڵک دەکەن کە تووشی من خنکان دەبن. یەک شت من تقریبا لەوانەیە بڵێم 20 ساڵە لە بوارەکان 20 ساڵ زیاتریشە لەبەرئەوە لە دە ساڵی 15 ساڵە لە بواری مەلەوانیم لە ئاوای تر چاوم کرێتە لە ناو ئاوە هەموو جارێ لە بەرنامەکانە ئەم قسەم کردووە پێشتریش کردوومە لە 2003 بۆ 2004 وتومە ئەو شوێنانەی کە وەکو دەریاچەی دوکانە یان وەکو ڕانیە وەکو دەربەنیخان هەقە شوێنێکی تایبەتی هەبێ بۆ ئەو کەسانەی کە ئەچێت لەو شوێنە تایبەتا مەلاکە وەکو دەریاچەکان وەکو بەحرەکانەوانی کە لە وڵاتانی دەرەوەی سێمە سەفەری میسرمان کردووە بۆ یاری چوین لەوێ زانیمانە چۆنە ئەمجا لەوێ چاودێر هەیە ئەم چاودێرانە کە دائەنرێ هەیە کەرتی تایبەتایانن هەیە حکومەت هەر راتب معاشیان هاتێ وەکو مۆزەفێک کە چۆن لە دایرێک دەوامەکە ئەمانە بە چەند تیمێ ئەم تیمانە بە چەند تدریبێکا ڕۆشتیان بە چەند مەرحەلەیەکە ئەمە نییە تۆ یەکێک دانەی بەواستە بڵێ ئەمە با لێرە بێتر عاید ئێمە ئەی باشە ڕۆحی خەڵکی بەدەسە تۆ دانی ئەمە ناکرێت هەم لە مەلانگەکەش تۆ بێ حسابی ئەوکەی ئەمانە بەلەمیان پێ بەلەمی بچووکیان پێ ماتۆڕیەکان دوو کەسن یان سێ کەسن یان نەفەرێکن ئەوەی کە جێگەی دوو کەسە بێت ئەومەد پارچە تەپەدۆرێکیان پێیە ئەگەر بینیبێتان حەبلێکی پێوەیە ئەمانە بۆ لەو حاڵەتەیە کە بڵێن ئەو کەسە دوور ئەکەوێتەوە لەوە دەرەجەیە کە دانرا وەکو مەزبەح چۆن دیاری کرا لەمە یەک مەترە مە دوو مەترە لە بەحرەکانیش بە تۆپ دیاری کراوەڵێ لەمە زیاتر نابێ بڕۆیت کە بڕۆیت ئەمان ئاگادار دەکەنەوە لەگەڵ ئەوەی ئاگادار دەکەنەوە ئەگەر لە حاڵەتێکا تۆ بە قسەیشیان نەکەی بەو تیمە بۆیان هەیە لێپێچینەوە لێ بکەن وەکو چۆن پۆلیسێک لێپێچینە لە تاوانبارێک کرد وەرە تۆ نابێ بچیتە ئەوێ لێپێچینەوەی لەگەڵ کەی باشترە دڵی بێشێنی باشترە لەوەی کە گیانی لە دەست بە تۆ لەم حاڵەتەیە ئەم تیمە هەیە من داواکارم داواشم کردووە هەموو کاتێ وتومە ئێمە لە بوارەکان ئێمە چاودێرین ڕایەنەرین ئیشەکە ئێمە مەلەوانیە من ناچم لەسەر شتێ تر قسە بکەم وتومە تیم ئەبێ دروست بێ لەسەر دەریاچەی دوکان غەواس هەیە ئەمانە خەواس هەیە مەعەدەن لەسەر بەحر نین ئەمان هەواڵیان کیان پێگا ئەڵێ تەرمێک لە فڵان شوێنە وەرە دەری کەرەوە ئەو ئیشەکەی ئەوەیە ئیشەکەی ئەوە نییە بۆ نمونە تاوەرێک دروستکە لەسەرەوە دانیشێک تیشێتێک یان جلێکی جوان لەبەرکە مڕەتەب تایبەت بێ بەوە کە تۆ بیبینیت. تاک مەلەشە زانێت و ئەچێ مەلە ئەکات بەڵام چۆن خۆی بپارێزێت لەگەڵ ئەوی کە مەلەوانیشە تووشی پێکان نەبێت لەناو دەریاچە بێ دەریا بیان مەلەوانگەکان تووشی خنکاندن و نقوم بوون نەبێ ئەو خۆپارێزیە چییە کە پێویستە تاک ئەنجامی بات؟ خۆمان ئێمە من لە مەلەوانگە کە کارەکەم بۆ نڕێنرم دایمە ڕێنمایەمان بە هاوڵاتان چۆن بێتە ژوورەوە چۆن ئیحمایەک بکە هەوڵ سەرەتا ئیحمایەکی بۆ بکات تۆزێ گیانی گەرم کە بۆ نەچێت ساونایەکە کە ئەمجا داخلی ئاوەکە بێت کە داخلیشە بێ پێویست ناکە تۆ یەکسەر ڕاکەی لە قوڵای خۆتەڵێ جاری وایە تووشی پێکانی بڵێ قاچ دەمار وەستانێکە عەزڵەیەکی پێک تووشی پێکانەوێت دایمە لە تەدریج وەرە تەنکایەکە تۆ زیحماکە نەفەسێکەرە هەیە لە چوار ساڵە من مەلەم نەکردووە. یەتە ناو مەسبەحەکە و مەلا ئەکا لە پڕ دەڵێ خەریکە خنچێم خەریکە ئەمرم خەریکە وام لێ نازام کوێم وەستا ئێ بابە تۆ چوار ساڵە ئاو ئاویش قورسە خۆی ئاو یەک باشترین ڕاضەیە وەکو ڕاضە کە بۆ فەقەرات بۆ ئینزیلا بۆ هەموو شتێ بەکارێ ئەمە یەک دووەم شت بام بمە لەسەر دەریاچەکان زیاتر مەلەوانگە چاودێری لێ لەوانەیە گەرێکی حاڵەتێ بە یەک دوو هاوارێک سەر دەرەکەی تم ڕۆژانە لە هاوینە ڕۆژی وا چوار پێنج کەس دەرەکەم بەس نایڵم گاتەوە حاڵەتی فریاگوزاری سەرەتایی بۆ بکەم ئێمە با لەسەر دەریاچەکان چونکە ئیتر فەسڵی بەهار و خەڵکە چێت دەریاچەکە من ڕێنمایەک هەیەم بە هاوڵاتیان ئەو کەسانەی کە ئەڕۆنە دەریاچەکان و مەلە ئەکەن یان ئەو شوێنانی کە بڵێن بە حەفارە هەڵکەندراوە ئەوە تەبعەن ژێرەوەی لمە لمێکی چۆن وەکو قوڕاوی لێ یعنی هەر چۆن خۆت هەڵڵیت بەسەرا بە قاچە ئاچەقیت کە چەقیت نایتە دەرەوە کە نایتە دەرەوە ئەو هۆکاری خنکانە ئەژلە مەلەی زانی و خنکا ئێ بەس مەلەی زانی تو هۆکارەکەیم پێ بڵێ کە مەلەی زانی و خنکاوە شەرت نییە بە هەموو کەس بوترێ مەلەوان باشە من یاریزانم مدەریبم تیمم هەیە یعنی یاریزانی بە قوتم هەیە بەتەڵی کوردستانە ئەچینە دەریاچەی دوکان بەلەمیان لەگەڵە نێر کاکە هەزار حاڵەتەیە خۆ ئینسان چییە بۆ نمونە من دایمە ئەو ڕێنمایە ما بە هاوڵاتیان هەموو کاتێ وتومە کە ئەچنە دەریاچەکانەوە زیاد لە ئاوی ساردا مەلە نەکە سەزیە خوارە زۆر سارد ئەمە یەک دووەم شت ماوەیەکی زۆرە مەلەی نەکردووە یان زۆر هاوڵاتی هەیە مەلە ئەزانێ لە مەسبەحەکە سێرەکە لە من لە مەسبەحەکە خۆ کێشەم نییە جا بەحر چییە لە بەحری شەتوان یان زۆریان سەرکێشی ئەکەن سەرکێشەکە بۆ نمونە لێرەوە پاسێک خوێنکارە ڕا بۆ دەریاچەی دوکان مەجموعەیەکیان تیا ئەڵێ مەلە ئەکەین باشە هەیانە ئەڵێ تۆ تا کوێ ئەڕۆی بۆ نمونە ئەڵێ من تا ئەو سەرە ڕۆم ئەو ئەڵێ تا ئەو گردە ئەڕۆم ئەوڵێ تا ئێ باشە ئەمە بەدەمە ڕۆ ئەی بە کردار ئەی بە جەستە ئەڕۆیت بەڵێ دیارە سەیرەکەی کاک ئەڕوا گۆران. توانای نییە کە توانای نەبێت چی لێت وەستانی ئاویشی نامێنێ لەو کاتا وەستانی ئاوی نییە ئەمە توانێ بەس بڕوە هەر پێشی ئەڵێ مەلەوە ئێ تۆ بێ وەستانێ بە قوت بێ ئەبێ لا لیاقێکی چاکت هەبێ ئەبێ توانایەکی چاکە بێت جەستەیت ئامادە بێت تۆ ماقوڵ نییە چوار ساڵ پێنج ساڵ مەلە نەکەی بتوانی هەزار مەتر بڕۆی ئێمە ئەو هەموو تەمرینەکە ئێمە مەرە چینە دەریاچەی دوکان و کە لە فەسڵی لە وەرزی زستانە ئیتر ئیشمان وەستاوە بەحر نییە تۆپتێ نییە ئێمە لە هاوین کە ئەڕۆن جارە لە تەنکایەکان و لە بازی شوێنەوە دەست پێکەین مەسافە کورتەکان ئەمجا لیاقی خۆمان وردە وردە دروستەکەین و یین و ئەو تایمەی کە بتوانین دە کیلۆمەتر پێنج کیلۆمەتر چوار کیلۆمەتر ئەویش بەلەم چاودێری مەکە یعنی مە ئازایەتی نییە من بێ بە بەلەم بەڵێ. بێ بەلەم بڕۆم بەحرێکا بە شا بەس ئاسمانە لێ دیارە بەڵێ. ئەی من کاکە قاچمەوەسێ هەیە باوە نمونە دڵی ئەوەسێ خۆ شەرت نییە هەیە بەڵێ. مردنی کوتوپڕە من لە مەلەوانگە هەبووە مەلەی کردووە ئاسای هاتۆتە ساوناکە هاتۆتە هەڵمەکە حاڵەتیش بووە لە مەلەوانگە لێرەن باسی مەلەوانگە نابێ بکرێ باشترە کە بڵێن فلان و فلان ئاسایی لەسەر قەراخی یەک مەترەکە وەستاوە بەلا کەوتوکە کەوتەتە ئاوەکە و خەڵکیش مەلاکە کەسانی کە تووشی ئەمە دەبن فریاگوزارە سەرەتایەکان چیەکە بۆ ئەو کەسە پێویستە بکرێت خۆی فریاگوزاری سەرەتایەکان تۆ بێ پێشەوەی کە تووشی حاڵەتی خنکانەکە بێ فریایکەوی بۆ نمونەی سێمە با لە مەلەوانگە باسکن چکە لە بەحرا تۆزێ قورسە لە بەحرا تۆزێ قورسە سە باسی بەحری شەکەین قورسەکەی لە چییە تۆ ناتوانێت ئەمەی بۆ بکەیت سە بۆ نمونە لە مەلەوانگەیەکە نەفرێکە بینی لە لە قوڵایەکە پەکی کەوتووە من وری بڵێ ئاگامێتی سێ چوار جار شڵپە شڵپەکە و هاوارەکە من ئەبێ سرعەت بڕۆمە لای ئەو کەسە دەریکەمەوە چکە سفەتی ڕاهێنەر یان چاودێر سیانە ئەبێ سرعەتی باش بێ ئەبێ لیاقیشی باشە بێ قوتێکی باشە بێ وا ئەو سەلامە توی گرت کردی تێژێر ئاوەکە خۆ ئیلا بێت دەقێ دوو دەقە تۆ هەناسە پێ بێ ئەم نەفەرە دەرکەی. ئەی کاک گۆران ئەمە زیاتر جەخت بکەمە سەر ئەو شوێنانەی کە ڕاهێنەری لێ نەبێ ئەو کاتە ئەو ئەوانی دەوروبەر هەم خێزانەکەی و باسی ئەو ئەوە کەسە پێویستە چی بکات منیش هەر باسی خۆی ئەوە ئەکەین بۆ نمونە ئەمە کەسێک ڕاهێنەری لێ نییە کەسەکە بۆ نمونە نەخنکاوە ئەو چۆتە قورجەوە تۆسێ تووشی چۆن ڵێی پەستانێک بووە یان بورانەوەیەک بۆ تۆ ئەم کەسا بێ تۆ ئەچیت دەریەناو خۆ هەر خۆت کە دەری ئەەکەی ناتوانین هەر دەریشی کەیتە دەرەوە چون تۆ لە قوڵایەکەی ناتە تا قەراخە ئەبێ یەکی هاوکاری بکە ڕایکێشێتە دەرەوە تۆ نای ڕابکێشری ینی بە هەر جۆرێک بێ طبعا کێشی ژێر نابێ باڵێگری ڕایکێشیتە دەرەوە لەسەر لادایانی بۆ ئاوەی لە دەمیاتی بێتە دەرەوە یان بۆم لە سەپشدایانی نینی نەفەسی بۆ ئەینەکەی تا وردە وردە بزانی گوێی لێ ئەگری بزانی هەناسایە نایە چکا جاری وایە لە دەقەی تێپەڕ بێ ئیتر تەواو چکا کابرا یاریزانە بە قوتە لەوانە دوو دەقە سێ دەقە لە ئاو بمێنێتەوە ئەمە گەر سێ چوار دەقە بەسەرا تێپەڕی بێ ئەبێت تۆ زانی لەو حاڵەتە ئیتر وردە وردە ئەزانی پێویست بە چیەکە پێویست بەواکە بیگەینتە خەستخانە بەڵێ. پێش ئەوەی لەوانە بگاتە ناتوانین خەستخانە ئەوە لەو کاتە فریای چی بۆ کەوین. ئەنجام بدرێت جگە لەوەی کە بۆ بژانەوەی دڵ بەکاردێ بۆ ڕێک هەر ئەوانەیە. هەر هەتا ئەوانەی بۆ بۆ ئەنجام ئەوەی لە بدرێت؟ سیەکانی بێتە دەرە خۆی ئاوە چێتە سیەکانیەوە خۆی تر هیچ شوێنێکی تر نیە ئەم کاک ئاوەکە گۆران لە ئەمەوێ سیەکان بۆی بێتەوە بەڵێ. بێتەوە یعنی بۆ نەهۆشی بێتەوە اینجا خۆشەر نییە هەر تۆ فریاگوزاری سەرەتایی بۆ کەسەکەی خەلکێ بۆ نمونە هەیە لە مەلەوانگاکەی قۆڵی دەرەچێ ئەی باشە ڕانەرە چۆن بزانێ قۆڵی بێنێتەوە شوێنی خۆی بۆ نمونە هەیە ئەکەوێ هەیە کەوتۆ بوراوەتەوە من زەلام هەبووە لە ناو هاوڵاتیان نەفەر هەبووە لە ناو مەلەوانگەیە بۆ نمونە ئاسایی ڕۆشتووە خزاوە سەریایەتی بە قەراخێک شوێنێکە لە مەلەوانگەکە لە لای ئێمە وڵێ حاڵەت ڕوویا بوو تەبعەن ئەو کەسە کە مەلە ئەکا سوڕی خوێنی زۆر سورعەت یەتووە چی باشە بە پێکانێکی بەسیت بە برینداریی لەشی شوێنێکی خوێنێکی زۆری لێ ڕێن بە حەبی حەد خوێنی لێڕۆ ینی وەکو وایە نیە دوو حەپی ئەسپرینی خوارد ئەمنە بەقوەتەوە کەوتووە یعنی خوێنێکی زۆر سەرەکەی مەجموعەیە لەگەڵ یاتی ئەشڵەژێن و ها دەورەکان نەبینە بەس من لەوێ چیەکەم ئەم کاکە ئەمەی ناوێ تو جارێ هەڵی گرین بابی خێنە دەروێ مەلەوانگەکە چونکە مەلەوانگە مەفروزە شوێنی شێ بێ بۆ وەکو ئەسعافەوری. دیارە کاک گۆران ئێمە زیاتر جەخت لە شوێنە دەرەکیەکان ئەکەینەوە کە مەلەوانگەی لێ نییە. بەڵێ ئێمە ئا شوێنە دەرەکیەکان وەکوم پێم وتیت بۆ نمونە ئیستا من ڕایەنەرم نەک من ئەوانەیشی کە ڕانەرن گوێیان لە منە و ڕێک کەسانێکی ئاسەکەی منەکات نەفەرێک کە ڕوات بەرەو ئەو سەری دەریاچەکە لە نیوە پاکێکەوێ باشە هاوار ئەکات جاری وار جۆ لێ نییە 500 600 مەتر دوورە هاوار ئەکا وەڵی بەتەڵ عالم بێنە ناتوانێ ئەمە بکە 600 مەتر بە مەلە بڕوا بۆ لای ئەم برادەرە 600 مەتریش بە مەلە ڕایکێشێتەوە کەواتە ئەمە وتمان ئیلا ئەبێ تیم هەبێ لەسەر ئەو دەریاچانە فریای ئەم کەسانە بکەوێت شوێنێکیش دیاری بکرێت لە یەک مەتر لە مەتر و نییە قوڵتر نەبێت وەکوانی لە بەحرەکان ئەیبینیت کابرا تۆزێ خۆی فێنکەکات و ئیتر پێویست ناکا بڕوات دە کیلۆمەتر فریا گوزاری سەتایی لە دەریاچەکان و لە مەلەوانگەکان فەرقی زۆرە فەرقەکەی ئەوەیە بێت تۆ تیمێکت هەبێت ئەم تیمە یعنی لە مای ئەو 500 مەترا بەم ماتۆڕە نەیەڵە سێ جار ئەم کەسە سەری بچێت بە ئاوەکە فریای کرد ئەینا فریاگوزاری هیچ کاتێک فریای ئەمە ناکات. کاک گۆران هەندێک جار کە کەسێک دەرەهێنن لە ئاوەکەدا هەناسەدانی دەستکردی بۆ ئەکەن ئەم هەناسەدانی دەستکردە چۆنە لە ڕێگەی چیەوە ئەکرێت تا چەندێک سوودی هەیە بۆ کێ دەکرێت ئایا بۆ تەمەنە جیاوازەکان هیچ کێشەیەکی نابێت واتە چ منداڵ چ گەورە بێت؟ کێشەی نییە وەکو کێشەوە بۆ خۆم ئەمە خوێندومانە بڵێن جاری وا بووە لەسەری یا زیاتر نەزەری ئیشەکانە زیاتر نەزەریە جا کە نەزەریشە تۆ بێ عملیەکەی زۆر مهمە نەک نەزەرەکەی لەو کاتەیە کە من بۆ من لە مەلەوانگەیەکا کەسێکە بینم تەمەنێکی هەیە سەیرەکەم حاڵەتێکی توش بووە لەوانەیە بورا بێت و شەر نییە خنکاوی باشە تۆ بێ حسابی ئەو بکەیت هەر ئەوەیە لە هەموو عالەما هەر ئەو دەستکرد بەس لە مازێ مەلەوانگەیە ئۆکسجینیش هەیە سەیمە خۆمان لە هەمان هەر بەتڵێکە بۆ نەک و بەتڵی ئۆکسجین هینێکە وەکو باڵۆنێک وایە بەوە پێیەکەی دانە لە دەست ئەزێتی بێ ئەتوانی بەوە دوو قوڵپە سێ قوڵپە ئاو کە هاتە دەرەوە ئیتر ئەم کەسە لەم ئەوە لە خەم دەرچوە بڵێ وەڵا ئەمە ئەمری یان گیان لە دەسێ بەس لەو حاڵەتە تێنەپەڕێت دوو دقە سێ دقە چوار دقە پێنج دقە شەش دقە یعنی کەسێکی عالەمیش بێنە بەتەڵ عالەمیش بێ ناتوانانی شەش دقە یان حەو دقە هەش دقە تو ئەبێ لە زووترین کاتا فریای ئەم کەسە بکەوی لە مەلەوانگەیا بێ یان لە دەر دەریاچە خۆجاری وای بۆ لە قەراخەکە قاچێ خزێ ئەکەوێتە ناوی تۆ فریای کەوا گەرزانیت فریا گوزار عینە سەتایی دەریاچەکە و بەحریش ئەینە مەلەوانگەک شەر عینە شتە هەر عینە شتە هەر ئەوەی کە بێمە وتراوە بۆ شێوەیە بۆی ئەبژێری چەند کاتێک تاکو ئەو ئاوە دەرەچێ ئەگەر زانیت بەمە حەلی نەبوو نەفزی دەزانیت دڵی زانیت ماوە ئەم کەسە ئەبێ بە زووترین کار بگاتە چکا ئێمە لە زۆر شوێن بیستومە ئەڵێن دەرسی کێ بۆ نمونە لێ ئەو ئاو بەس وازام ئەوە بۆ ئەوە نییە زیاتر ئەبێ لە نەفەسەوە یان لێرە ئەو ئاو بێتە دەرەوە بە قوڵم لەسەر لا دانیت ئەم کەسە هێناتە دەرەوە لەسەر لا دانی ئەو ئاوە ئەڕوات ئەو ئاوەی لە ناو دەمی ماوە شەر نییە هەموو خۆتدا دوای ێنیتە سەر پشت دەستی ڕێک دانەی سەر جاری وایە بۆ نمونە ئێمە خولەکانەکەین زۆرتر لەسەر عملیەکە ئیش ناکرێ یعنی من دایمە گلەیشم هەیە لە ئەوانەی کە بڵین خولەکانەکەن ئەبێ زیاتر لە سا هشتا و پێنجی بۆ نەوە تۆ لەسەر عملیەکە ئیشکێ نەک لەسەر نەزەرێکە بۆ نوێسا چاودێر هەیە لەگەڵ ڕێزما چاودێر هەیە شادەکەی پێەیە بڕوانامەکەی پێەیە وەری گرتووە بڕواکە نەچۆتە ئاوە. باشە بە نەزەری هەموو شتێک ئەزانێ ئەی لە عەمەلی تۆ حاڵەتێکەوە زەلامێک پەکی کەوتووە هاوار بۆ تۆکە ئەڵێ وەرە دەرم کەرو ئێ خۆی گرنگ مهم ئەوەیە تۆ بڕۆی دەری کەی تۆ نەک مهم ئەوەیە بەڵێ کاک گۆران دیارە من ئەمەوێ کۆتا پرسیار لە تۆ بکەم وت کەسەکە ئاوەکە لە دەمی بێت یاخود لە سیەکانی بێتە دەرەوە باشە هەندێک کەس یەکسەر بە پشتا ڕای دەکشێنن لە ڕێگەی دەمەوە هەناسەدانی دەستکردی بۆ بکەن ئەمە پێویستە هەناسەدانی دەستکرد دوای دەرهێنانی ئاوەکە بکرێت لە سیەکاندا یاخود پێش ئەوە؟ وەڵای وەکو ئەوەی کە تۆ باسەکەی پێش ئەوە نەمبی چکە من ئێمە ئەومان نییە ئەوەی کە هەبێ هەر بە بەو جیازەیە ینی بە بەدەسەیان بۆ جیازەیە ناشتی تر ئەوەی کە کرابێن نییە بەس وەکو حاڵەتیش من لەوەتی لە مەلەوانگەم نزیکەی 20 ساڵە من لە مەلەوانگە کارەکەم تا ئێستا خۆم وەکو خۆم حاڵەتی وام نەکردووە و چەنەها ڕایانەرش ئەو حاڵەتیان توش نەبووە لە مەلەوانگە باسی دەرەوە ناکەم چکار لە مەلەوانگە چاودێری لێکە چاودێرەکەی لێبوو چاوی لەو کەسەیە کە تووشی حاڵەتەکان بەس ئێمە کە ڕامان کێشاوەتە دەرەوە هەر بەو شێوە دوو کەسە ئەبێ هاوکاری بکرێ ئەم کەسە لەسەر لا دای ئەنیت بۆ ئەو هینەی بۆەکەی تاکو وردە وردە و ئاوە مهمە تو ئاوەکە لە دەمی دەرکی نەخنچێ یانی نەتاسێت هەر ئەوەی فریا گوزارێک زۆر سپاس بۆ گۆران کەمار ڕاهێنەری مەلانی سپاس بۆ زانیاریەکانت تۆرەکە و دەوڵەمەند.